لە سێیەمین ساڵیادی تیۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی نزیک دەبینەوە کە لە پێنجی دوانزەی ساڵی 2013دا لە بەردەم ماڵی خۆیان لەگەڕێکی سەرکەوتنی قەزای کەلاری ناوەندی داری گەرمیان شەهید کرا. پاش سێ ساڵ لە تیۆرکردنی ڕۆژنامەنووسە هێشتا خانەوادەکەی چاوەڕوانن کە دەستەکانی پشتی تیۆرکردنی ڕۆژنامەنووسە ئاشکرا بکرێن. پارێزەری خانەوادەی کاوە گەرمیانیش دەڵێت هێشتا هەندێ دۆسیە لە دادگا یەکلایی نەبووتەوە. ڕاستە ئێمە لە سەرەتای کەیسەکەدا ئاماژەمان بۆ کرد کە قەڵەمی کاوەگەرمانی دو قەڵەمی شکێنرا و نابێت هەر زۆری پێنەچوو قەڵەمی وەداد حوسێن شکێنرا. کۆتایی کەسی کاوەگەرمانی هەروەکو ساڵی پێشەوە تەنها کەسێک لە بکوژانی کاوەگەرمانی بە سزا گێنراوە. دەستەکانی پشتەوەی کاوەگەرمانی تاکو ئێستا بە نادیاری ماوەتەوە. ئەوەی ئامانجی ئێمەیە تەنها ئەمانەوێت پشتەوەی بکەری تۆرکری کاوەگەرمانی بە دادگا بگێنرێتەوە بۆ ڕای گشتی ئاشکرا بکرێت بۆ ئەوەی ئەم تابلۆ خوێناوێ بەردەوام نەبێت. بارەت بە کەیسی کاوەگەرمیانی مانای ئەوە نیە بە سەد لە سەد کۆتایی هاتووە، چونکە ئەو کەسانە ئیفراج بوون لە هەر کاتێکدا بەڵگەیەک لە دژی هەرێک لەو تۆمەتبارانەی کە ئیفراج بوون یان هەر کەسێکی تر بەڵگە هەبێت دەتوانین ئەو بەڵگەی ببینە دادگا و داوای دووبارە دادگاییکردن یان دووبارە لێکۆڵنەوەکردنەوە بکەین بۆ بەرامبەر بەو کەسانەوە. سەبارەت بە حەقێکی مەدەنی کە تاویزێک بۆ ئامەد کاوەگەرمیانی دانراوە مەبلەغی 40 تا 45 ملیۆن دینارە، ئەوە ئێستا لە دادگای بەرایی کەلار من کاریتی هاکەم. سەندیکای ڕۆژنامەنووسانی گەرمیان هاوشێوەی ساڵانی ڕابردوو لە ئامادەکاریدایە بۆ ئەوەی ساڵوەگەری تیۆرکردنی ڕۆژنامەنووسە بەرزرا بگرێ. ئێمە چوەکو سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان، چوەکو هاوڕێیان و دۆستانی کاوەگەرمیانی بەتەکید وەکو ساڵانی ڕابردوو ئەم ساڵیش کۆمەڵێک چالاکی لەو یادەدا دەکەین، هەڵبەتە لەگەڵ ڕەچاوکردنی باردۆخی ئەم ساڵیش وەکو تایبەتمەندی خۆی. بەڵام لە ئێستادا ئێمە هێشتا سەرقاڵی ئەوین کە چی بکەین، هێشتا بەرنامەکانمان دانەڕشتووە لە ڕاستیە. کاوەگەرمیانی ویداد حوسێن، سەردەش عوسمان، سۆرانی مامەحەمە، ئەوانە ڕۆژنامەنووسانن کە لە ستایی دەسەڵاتی حکوومەتی کوردیدا تیرۆرکراون و تا ئێستا بکوژانی ڕاستەقینەیان ئاشکرا نەکراون. ئەوە شوای کردووە کە ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان متمانەیان بە دادگاکان نەبێت و هاوکات مەترسی ئەویان هەبێ کە شەپۆلی تیرۆری ڕۆژنامەنووسان بەردەوامی هەبێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.